کەوتین لە ڕێگەی کەرکووکەوە بەرەو هەولێر بڕۆین، لە بازگەی هەولێر کەرکووک. پێشەوەی بە چەند مەترێک بگینە بازگەکە، حاڵەتی نائاساییمان بینی و کە هێزێکی چەکداری تایبەتی زۆر لەو ناوە بڵاوی پێکرابوو و دامەزرابوون لە لای جادەکە. لە بازگەکەش دیارە هێزێکی زیاتر چڕتر لەوێ دانرابوو بە شێوەیەکی زۆر ناشیرین. وتیان بگەڕێنەوە، بەی جۆرە ڕێکەنێ بچنە هەولێرەوە. ئێوانی هەر لەگەڵ وەفدەکەی سەرۆکی پەرلەماندا بوون یان پەرلەمانتارەکان بە جیاواز چووبوون یان لەوێ یەکتریتان بینی؟ بەڵێ، هەمان وەفد بووین، نزیکەی بە ئۆتۆمبیلێکی کوردساتەوە نزیکەی 12 سیارە بووین. چیان پێوتن کە ڕێگریەکان لێکرانی؟ بۆ نمونە نیان و بۆچی نیاڵن داخلی هەولێر بن؟ هیچ دەرفەتی ئەوە نەبوو دابەزین و قسە بکەین. زۆر بە شێوەیەکی ناشیرین و بە شێوەیەکی دڕندانە ئەوە نە ئاگاداریان کردنەوە کە بە ئیشارەت ئاوا بگەڕێنەوە یەکسەر. هێزێکی تایبەت بوو، نازانینەوە هێزە. چۆن بووانی هێزەکە؟ هێزی ئاسایش و پۆلیس بووە؟ من نازانم، بەڵام هێزێکی تایبەت و جلوبەرگی تایبەت و چەکی تایبەتیان پێ بوو، هێزێکی زۆر لە بازگەکە هەبوو. پێشەوەی پشتناویانی لەو دقیانە کە چونەتە ناو بازگەکە، پێشتری ئاگادار کرا لە هەمان ڕۆژە؟ دیارە شەو ئاگادار بوونێک، بەس ئەمڕۆ سەر لە بەیانی؟ نا، ئێمە پێشتر بە هیچ جۆرێک، بە هیچ شێوەیەک ئاگادار نەکرابووینەوە. تەنها ئەوەی کە لە شەودا وەکو لە هەواڵەکاندا بڵاو کرێەوە حاڵەتەمان ئەزانی، پێشتر هیچ زانیاریەکمان نەبوو لەو بارەیەوە. ئێستا بڕیارە کێ قسە بکات لە کۆنگرە ڕۆژنامانیە؟ دیارە بەڕێز سەرۆکی پەرلەمان لێرەیە، بەخۆی هەر سەرۆکی وەفدەکەی ئێمەش بوو بۆ ئەوێ، دیارە ئەو قسە دەکات. کە ڕێگریتان لێکرا، پەیوەندیتان کرد لەگەڵ بەرپرسانی پارتی دیموکراتی کوردستانە، لەگەڵ بەرپرسانی بزووتنەوەی گۆڕان خۆتانە؟ دیارە ئەوە دەبێت لە سەرۆکی پەرلەمان پرسی ئێمە، چونکە تەنها قسەکەری ئێمە ئەو بوو بۆ پەیوەندیکردن بۆ حاڵەتانە. بەرپرسانی ڕێگریەکە بەس لە ئێوە یان لە سکتەری پەرلەمان یان لە لایەنەکانی تریجانی؟ بەس پەرلەمانتارەکانی ئێوە ڕێگری لێکراوان هین یەکێتی، هینی کۆمەڵ، هینی یەکگرتوو؟ ئێمە ئەو چەند ئۆتۆمبیلێک کە بەیەکەوە بووین تەنها پەرلەمانتارانی گۆڕان بووین، چەند پەرلەمانتارێک، پێم وایە پێنج پەرلەمانتاری گۆڕان بووین لەگەڵ بەڕێز سەرۆکی پەرلەمان و هیچ کەسێکی تر و فراکسیۆنی ترمان لەگەڵا نەبوو تا ئەو حاڵەتە دەربکەوێت بزانین بۆ هەموو لایەنەکان یان تەنها بۆ گۆڕانە. بەڵام ئەوەی کە پێشتر ئاماژەی پێدراوە دیاتر لە هەواڵەکاندا، ئەوە وەزیرەکانی گۆڕانن کە ئاگادار کراونەتەوە، ئەوە سەرۆکی پەرلەمانە کە لە فراکسیۆنی گۆڕانە، هیچ لایەنێکی تر لەو بابەتەوە ئاگادار نەکراوەتەوە. دەنگۆی ئەوە هەیە کە تەقە کراوە بەسەر پەرلەمانتارەکان ئەو وەختەی، ڕاستەمە؟ من ئاگام لە تەقە نەبوو، بەڵام ئێمە لە گەڕانەوەی دیارە ئۆتۆمبیلێکی کەناڵی کوردساتمان لەگەڵا بوو، لە دوای دواوە بوو. لە گەڕانەوەمانە کە من ئاگام لێ بوو میلیان ڕاکێشا و پەلاماری ئۆتۆمبیلەکەیان دا. دواتر کە ئێمە چاوەڕێمان کرد تا بە ئێمە گەیشتنەوە، خۆیان باسی ئەوەیان کرد کە تەقیان لێکراوە، ئۆتۆمبیلەکان. چیەکەن سەرۆکی پەرلەمان لەگەڵ پەرلەمانتارەکان چێکە؟ ئەوانەی کە لە ژوورەوە من لێک پەرلەمانتاری یەکێتیم بینی، این لیستەکانی تری تایە؟ نا، ئێمە هەر ئەوان دیار ئەوانە لە نووسینگە بوون، برادەرانی فراکسیۆنی یەکێتی لێرە ئێستا لە ژوورە ئیسراحەت دەکەن و دێنە دەرەوە کۆنفرانسێکی ڕۆژنامەوانی بەستن. کۆبوونەوەیان بۆی لەو کۆبوونەوە باسی و کۆنگرە ڕۆژنامەوانیەکەن یان سەرۆکی پەرلەمان ڕوکنە دەدات بە فراکسیۆنەکانی تر؟ بڵێ، بە دڵنیایەوە هەم ئامادەکاریەک بۆ کۆنفرانسە ڕۆژنامەوانەکە و هەم ڕوونکردنەوەش بۆ ئەوانەی کە لێرە بوون و ئاگاداری کێشەکە نەبوون بۆ کۆ. چیتە ژوورە چەند فراکسیۆنی تری تایە؟ پەرلەمانتاری چەند فراکسیۆنی تر؟ من هێشتا تۆ ڕێگە نەدا بچمە ژوورەوە. بەڵێ هەکار، ئێستا سەرۆکی پەرلەمان لەگەڵ چەند پەرلەمانتارێکە لە ژوورەوەن، لە کۆبوونەوەدان، باسی ئەو کۆنگرە ڕۆژنامەوانی دەکەن کە دەیانەوێت چی بڵێن. دیارە ڕوونە کە ئەوان ئەیانەوێت قسە لەسەر چی بکەن. قسە لەسەر ئەو ڕێگریە دەکەن کە لە سەرۆکی پەرلەمان لە وفدەکەی کراوە لە بازگەی پردێ کە نایانهێشتووە داخڵی شاری هەولێر بن. کۆنگرە ڕۆژنامەوانیەکە بۆ ئەوەیە، چەند خولەکێکە ئەو وەفدە گەشتۆتە ئێرە. لەم کۆبوونەوەیدا ئێمە چاوەڕێ ئەوەین تا دێنە دەرەوە بۆ ئەوەی لە کاتی هاتنە دەرەوەکەیان بتوانین وێنەکان بگوازینەوە. دیارە سەرۆکی پەرلەمان، چەند پەرلەمانتارێک تری لێ لە فراکسیۆنە جیاوازەکان. ئەوەی کە من بینیم بەس فراکسیۆنی یەکێتیم بینی، فراکسیۆنەکانی ترم نەبینی لە ژوورەوە، لەبەرەوەی سەرۆکی پەرلەمان یەکسەر ئێمە لە ئاخر خاڵ درگای دەرەوە بینیمان کە داخڵ بوو. لەوانەیە پەرلەمانتاری تریژی لایەنەکانی تریش لە ژوورەوە بن، بەڵام تا ئێستا ڕوون نییە ئەوانە کێن. ئەو پەرلەمانتارانیشی کە لێرە بوون نەیانزانی کە کێ لە ژوورەوەیە. بەهەرحاڵ ئێستا کۆبوونەوەکە لە ژوورەوەیە. دوای کۆبوونەوەکە و ئەو پشوودانەی سەرۆکی پەرلەمان لە کاتی گەڕانەوەی، قسە لەسەر ئەو کۆنگرە ڕۆژنامەوانیەکە. کاک کامەران، کێ و کێ لە ژوورەوە؟ پەرلەمانتاری چەند فراکسیۆن لە ژوورێ؟ بەس تەنها ئەوە کامەران سوبحان ڕاوێژکاری سەرۆکی پەرلەمان. بەڵێ، من بەڵێ لە هەر زانیارێکی تازە گەرمەوە لە ژوورەوە ئێمە چاوە. بەڵێ، من لە هەر زانیاریەکی تازە ئەگەرمەوە لات.